با مدبونی سامی حسین برای بری گشتی پیمانگاکانو برای برو ما مستاخن کرانی پیمانگاکا پیمانگای هنر جانکانی کرکوک نویمی فستیوالی سالانی خوی رک خستو تیدا چندین تابلوی هنری و شیوکاری و گرافیک نویش کرانو خند کرانی بشی میوزیکیش چند بابتی کم پشکش کردو بریار ماوی چند روشی کش بردام بیت بمبستی درخستنی بهره توانه خوندکارانی پیمانگای هنر جوانکانی کرکوکو لچوارچوی چالاکیکانیان دا نویمین فستیوالی سالانی پیمانگاکا رخرا لفستیوالکا دا که با مادبونی شکرسالی برای وری پیمانگاکو ماموستاین و خوندکارانی پیمانگاو جماریگ لماموستاینی زنکو هنرمندان دا سیپه کرد چندین تابلو هنری و شیوکاری و گرافیک نمایش کرن هر خوندکارانی بشی میوزیک چند بابتشان پیشکش کرد دیاره ایم وقت پیمانگا سال با سال فستیوالی فومن هیلم فستیوالش او تابلو او کارانی که قطابیان و خینکاران ایشان تایی کردوه نمایشی اکی خوندکارانی بەشداربوویی فستیوال و هونەرمەندان ئەو چالاکیانەیان بە گرینزانی تاکو لە ڕێگەی و بەهرە و توانای خوندکاران دەربکەوێت و لە ئایندەدا لە ڕێگەی هونەرەکەیانەوە خزمەت بە کەرکووک بکەن سالانه بەشدار بین و کوتەلەبایەک سێ ڕۆژ بەردەوامە بێت یەکەم ڕۆژ لە شێوەکاری و مۆزیک و مەسرح بەشدارە بین وەکو تەلەبەی بەشداریم کرۆ لە چەند تابلۆیەک حەزم کرد فستیڤاڵەکە بڕازێنینەوە من وەکو قوتابیەک کارم ئیشی سیرامیکیە کارەکانم زیاتر لە دەربارەی ئافرەتە توندوتیژی بەرامبەر بە ئافرەت وام تەعبیرم لەوە کردی بێ توندوتیژی بەرامبەر بە ئافرەت بنبڕ کرابێت ئەمە بەشی شێوەکاری گرافیک هەموو ساڵێ فستیڤاڵی خۆمانەیە لەگەڵ بەشەکانی تری پەیمانگایە من وەکو قوتابیەکی پۆلی چوارەتی گرافیک لە چەند تابلۆیەک بەشداریم کردووە یەکێ لە تابلۆکانم وێنەی بەڕێز دکتۆر نەجمەدین کەریمە کە بە سورمە و سەمغ ئیشم لێ کردووە لەسەر پلێت هیوادارم بەدڵی بنێرانی فستیڤاڵ بن من وەکو خوێندکاری پەیمانگای هونەرە جوانەکان بەشی شێوەکاری قۆناغی چوار هەم ساڵ لە فستیڤاڵی ساڵانەی پەیمانگای هونەرە جوانەکان بەشداریم کردووە بە چەند کارێک و کارەکانیشم بە شێوەی جۆراوجۆرە هیوادارم بە جێ ڕەزامەندی بینەر بێت و بەدڵی ئەو کەسانە بێکەوە هاتوونە بۆ سێکردنی ئەو تەکنیکەی کە تیایدا بەکارهێنراوە زیاتر هەر هەمووی هەڵکۆڵین لەسەر تەختە ئەویش ئاسانترین و سادەترین شتە لە هونەری گرافیکدا هونەری گرافیک شتێکی زۆر زۆر قوولە حەزم ئەکرد تەکنیکی هەمە جۆر ببینم لە کارەکانیاندا و تەکنیکیش زۆر زۆر بەرفراوانتر ببێت هیوادارم لە داهاتوودا بتوانن ئامێر و مەتریال و هەروەها بێتەوە تەکنیکی زۆر بەکاربێنن بۆی کە هونەر گرافیکی لەم شارەدا پێش بکەوێت فستیڤاڵەکە لە بینای پەیمانگای هونەرە جوانەکانی کەرکووک بەڕێوە دەچێت و بڕیارە سێ ڕۆژ بخایەنێت و تێیدا مامۆستایان و خوێندکارانی بەشەکانی شانۆ و شێوەکاری و میوزیک بەکارە هونەرەکانیان بەشداری بکەن دوای وەی دانیشتوانی گەڕەکی بارودخانە لە خۆبنەوەیەکدا چەندین داواکاریان خستە بەردەم لێپرساوی میحوەری ئیمام قاسم کە گرنگترینیان کۆنکرێت کرد